ذكروا الله فاستغفروا لذنوبهم. پیشنەی بەڵای سەرکردایەتی کۆمەڵی دادگەری مەڵبەندی شارە زوریان لە سەی سادق بەسەر کردەوە لەلایەن ستافی مەڵبەندەکەەوە بە گەرمی پێشوازیان لێکرا. لیژنەی باڵای سەرکردایەتی کۆمەڵ و ستافی مەڵبەند کۆبوونەوەیەکی بە پێزیان ئەنجامدا و باسییان لە جێبەجێکردنی ڕاستپاردەکانی کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کرد. ئێمە ئێستا ئەم لەمڕۆوە کاکەژار بە شێوەیەکی فەرمی دەست بەکار دەبێتەوە وەکو بەرپرسی مەڵبەند بە بڕیاری سەرکردایەتی. وەمە ئینشاڵڵا ئومێد دەکەین کە کاکەژاریش خۆی تەلا پشتیوانی بێ و ئینشاڵڵا سەرکەوتوو بێ و هەر وەک چۆن ئینشاڵڵا ئێوە لە قۆناغی ڕابردوودا هاوکاری بوون دەستبارگری بوون ئومێد دەکەین کە ئینشاڵڵا لەم قۆناغیدا کە دادێ هەر هاوکار بن هەر پاڵپشتی بن هەر ئینشاڵڵا پشتیوانی بن. ئەمڕۆ ئێمە لێرە لە شارە زۆر لەگەڵ بەشێک لە کادیران و ئەندامانی کۆمەڵ و سنووری ئەنجومەنەکان و ڕێکخراوەکان کۆبووینەوە و دەستپێکی دەست بەکاربوونی برای بەڕێزمان کاک هەژار شارە زووریەوە بەرپرسی مەڵبەندی شارە زۆر و سەرەتای قۆناغێکی نوێ دوای کۆنگرە و ئومێدمان وایە کە هەم بەرپرسی مەڵبەند سەرکەوتوو بێ و کارە تەواو نەکراوەکانی ڕابردوو تەواو بکە. لە دوای کۆتاییاتنی کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری هەژار مەحەممەد ئەندامی سەرکردایەتی کۆمەڵی دادگەری و بەرپرسی مەڵبەندی شارە زۆر وەک بەرپرسی نوێی مەڵبەندەکە دەستنیشان کرایەوە. سوپاس و ستایش بەخوای گەورە درود لەسەر گیانی پێغەمبەری ئیسلام عەلەیهی السەڵات وەسەلام. ئێوەش دەستوچاتان خۆش بێ خی گەورە موفەقتان کە دیارە ئەمڕۆ بە بڕیاری سەرکردایەتی ئەو برابەڕەجانە تەشریفیان هێنا منش لە خزمەتیانە بووم بۆ دەست بەکاربوونی بەرپرسی نوێی مەڵبەند. لە ئەمڕۆ من وەکو بەرپرسی نوێی مەڵبەند دەست بەکار بووم بە کۆمەکی خوای پەروەردگار بۆ لە مۆلا هەوڵ ئەدەین. ئیشی سەرەکی ئەمە ئەوەیە کە ئەو خەڵکە موسڵمانەی بتوانین خزمەتێک بە دینی خوا بکەین. یەکەم شتێکیش لە خزمەت بە دینی خوای پەروەردگار ئەوەیە کە خوا لە خۆمان ڕازی بکەین کار بۆ ناموسڵمانان بکەین بە هیچ شێوەیەک سارمان ناکاتەوە کورسیمان هەبێ یان نەمان بێ. لە دوایین کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی دادگەریدا بڕیاری تەشکیلاتی نوێی مەکتەب و مەڵبەند و ئۆرگانەکانی کۆمەڵی دادگەری درا و لەو چوارچێوەیەشدا هەوڵەکان بۆ جێبەجێکردنی بڕیارەکە لە تەواوی شار و شارۆچکەکان بەردەوامی هەیە. سوێ محەممەد کەناڵی ئاسمانی پەیام سەی سادق.